ملا بەختیار ئەندامی ئەنجومەنی سیاسی و بەرژەوەندیەکانی یەکێتی نیشتیمانی کوردستان پەیامێک ئاراستەی حیزبەکەی خۆی و پارتی دەکات و ڕای دەگەیەنێت لە نیوەی ڕێگا ڕێبکەون باشترە بە پێچەوانەوە ئەگەر خەڵک لێشتان ڕانەپەڕێت ئاوا دەنگەکانتان زیاتر کەم دەکات لە وتارێکدا لە ژێرناوی کوردستان لە بەردەم دوا بڕیاردایە مەلا بەختیار ئاماژە بەوە دەکات ساڵەهایە بۆ بەرژەوەندی هاوبەش یەکێتی و پارتی و گۆڕان لە حکوومەت و پەرلەماندان بەڵام لە ڕووی سیاسیەوە لە دوای کشانەوەی یەکێتی لە هاوپەیمانی ستراتیژی و جیابوونەوەی گۆڕان لە یەکێتی هەر سێلان نێوانیان لە گرێژنەی هاوپەیمانی دەرچوو باسی لەوەش کردووە ئەمە لە کاتێکدا هەر سێلان مەدەنین و دەیانتوانی لە ژێر ساباتی سیستەمێکی دیموکرات و کۆمەڵێکی مەدەنیدا ئەرکی هاوبەش ڕاپەڕێنن بەڵام ئەو هەلەیان لەدەستدا یەکێتی ئامانجێتی هاوسەنگی سیاسی حکومڕانی بگێڕێتەوە بەڵام دابەزینی ڕێژەی دەنگەکانی وەک هێزی دووەمی لێکردووە باسی پارتیش دەکات و دەڵێت پارتی لە دوای دوا کۆنگریانەوە ئامانجیانە بتوانن هێندە دەنگ بهێنن بە تەنها حکوومەت پێک بهێنن لە دوای هەڵبژاردنی عێراقدا پارتیش دەوروبەری دوو بەرابەری یەکێتی ڕێژەی دەنگی دابەزی لەو تارەکەیدا باسی بزوتنەوەی گۆڕانیش دەکات نووسیوێتی دوای ئەوەی لە یەکەمین تەوژمی سەرهەڵدانیدا 25 کورسی هێنا بەرەبەرە دۆخی کوردستان پێچەوانەی ئامانجەکانیان ڕێژەی دەنگی ئەمانیش داکشاندا خوارەوە سەرنجام نەتوانیان لەناو ئۆپۆزیسیۆندا بمێننەوە نەتوانیشیان لەناو حکوومەتدا ڕێژەی دەنگەکانیان بپارێزن لە بەشێکی دیکەی وتارەکەیدا مەلا بەختیار ڕووی لەلایەنەکانی ئۆپۆزیسیۆن نەوەی نوێ و یەکگرتوو کۆمەڵی دادگەری کردووە و دەڵێت تا ڕادەیەک بەرچاویان ڕۆشنترە چۆن چۆنی پێگەی بەرهەڵستیان بپارێزن گەرچی ئەمانیش کەوتوونەتە ناو هەڵچوون و داچوونی ڕایگشتیەوە مەلا بەختیار تەکید دەکاتەوە تەواوی لایەنەکان بە چوار بەرنامەی جیاواز چوونەتە بەغدا لەوەش دژوارتر پارتی بە ڕەسمی و ڕێککەوتن لە بەرەی سێقۆڵیدا کورد و سونە و شیعە یەکێتیش بە ڕەسمی و بەبێ ڕێککەوتن لە بەرەی شیعی چوارچێوەی هاوئاهەنگیە بەو دۆخە سیاسیەوە هەم هێزە کوردستانیەکان لایانی کەمی ڕێککەوتن لە ناویاندا نییە هەمیش لە بەغدا کەوتوونەتە ناو گێژاوی لایەنەکانی شیعە و سونە واتە تابلۆی سیاسی کوردستان و عێراق وەک خۆڵبارینی وڵاتەکە مەودای بینینی باش دیار نییە شیعەکان ناکۆکی تایفی و بنەماڵەی و سیاسی و حکومڕانیان لە نێواندایە مەلا بەختیار بۆچوونی وایە کورد ناکۆکی سیاسی و بەرژەوەندی حکومڕانیان لە نێواندایە بەداخەوە ناکۆکی ئایدۆلۆژیاکانی نێوان یەکێتی و پارتی و گۆڕان کاڵ بوونەتەوە بەڵکو ئایدۆلۆژیەت کەمترین باوی هەیە ئەوەشی بەبیرهێناوەتەوە ساڵانی ڕابردوو سەرەڕای هەموو ناکۆکی و کێشەکان هێزە کوردستانیەکان لە دەرفەتەکانی دۆخی ناوچەکە و عێراقدا هەرچی چۆنێک هەبووە کە سیاسیەکانی دەکرد بەڵام عێراق ئەگەر ئەمجارە حکوومەت پێکەوە بنێ ئەگەر لەسەر سەرۆک کۆمار و هەڵبژاردنی کوردستانیش ڕێک بکەون کە هیوادارم ڕێک بکەون زۆر ناخایەنێ لەسەر کێشەی نەوت و گاز بوجە و موچە جگە لە گرفتگەلی دیکە هەرێم و بەغدا دەگەنە بنبەستی سیاسی دوور نییە عێراق لە دۆخێکی وادا لە خۆی ڕاببینێ لە بەشێکی بەرچاوی بەڵێنەکانی بەرامبەر هەرێم هەڵگەڕێتەوە بە مادەی 140ەوە بەتایبەتی دۆخی نێونەتەوەی و ئیقلیمیش مایەی مەترسین بۆ کورد مەلا بەختیار ئاماژەی بەوەش داوە کەوا بێ یەکێتی و پارتی لە بەردەم دووڕیانێکی ئاڵۆزدان هەردوولان ئەگەر نەرمی بنوێنن لە ناوەڕاستی ڕێگەدا ڕێک بکەون بێگومان بەشێکی مەترسیەکانی هاوکێشە سیاسیەکانی ناو عێراق و ئیقلیم دەرحەق بە ڕۆژگار دەڕەوێننەوە ئەگەر نا هەردوولان سوور بن لەسەر بڕیارەکانی
پێش هەڵبژارنی عێراق کە دەرکەوت بۆیان ناچێتە سەر لە حاڵەتی وادا هەردوو لایەن خۆیان دەخەنە بەردەم بەرپرسیارەتیەکی گەورەی مێژوویەوە. مەلا بەختیار مەترسی ئەوەشی بەبیرهێناوەتەوە ئەگەر خەڵک لە هەلێکدا دژیان ڕانەپەڕێ بێگومان لە هەڵبژارنی ئەمجارەی کوردستاندا پتر لە هەڵبژارنەکەی عێراق بەتایبەتی کێشەی موچە ئێستا گرێدراوەتە چارەسەری کێشەی نەوت و گازەوە. خەڵک لە یەکێتی و پارتی دەتەکێتەوە، ئەمەش هاوتاکردنی سندووقەکانی دەنگدانە بەڕاپەڕینی بێدەنگی جەماوەر.